بەڕێزان ئەم کاتتان باش لەم ڤیدۆیە فێر دەبین کە چۆن بتوانین کۆنێکت ببین بە سیستمی ئەلکترۆنی بەڕێوەبردنی زانکۆ، واتە گشت بەڕێوەبەرایەتیەکانی سەرۆکایەتی زانکۆمان و یاخود هۆبەکان لە کۆلیژ و پەیمانگەکان ئەو بەڕێزانی کە یوزەریان بدروستکراوە لە سیستمی ئەلکترۆنی بەڕێوەبردنی زانکۆ بۆی بتوانین داخڵی سیستمەکە ببین و لە ڕێگەی ئەم سیستمەوە بتوانین بەریدی ڕۆژانەمان لە هاتوو دەرچوو چێکی بەریدەکان بکەین بە شوازی ئەلکترۆنی. بۆ ئەمە بەسە سەرەتا ماڵپەڕی زانکۆمان دەکەینەوە spu.edu.iq و یاخود ئەو بەڕێزانی کە بە ناونیشانی پەیجەکە زۆر ئاشنانین، ئەمە ناونیشانی فەرمی پەیجەکەیە. پاشان لەلای دەستە چەپ ئەم بەتنە ئەبینین سیستمی ئەلکترۆنی بەڕێوەبردنی زانکۆ کرتەی لەسەر دەکەین و ئەو یوزەری کە بۆمان دروست کراوە لەم سیستمەدا لەم پەیجەوە داخڵ ئەبین. بۆ نمونە ئێمە وەکو بەڕێوەبەرایەتی تەکنۆلۆجیای زانیاری و ئامار یەکێک لە فەرمانبەرەکانمان یوزەرێکی بۆ دروست کراوە، یوزەرەکە لێرە داخڵەکەین و هەروەها پاسوەردەکەشی. پاشان دەچینە ناو سیستمەکەەوە. هەر کە چووینە ناو سیستمەکە لە بەشی سەرەوە سەرۆکایەتی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بەڕێوەبەرایەتی تەکنۆلۆجیای زانیاری و ئامار، ئەو بەڕێوەبەرایەتی کە ئەگرێتەوە بۆ ئەم فەرمانبەرە یاخود لە کۆلیژ و پەیمانگەکان هەر هۆبەیەک بێ، هەر کۆلیژ و پەیمانگایەک بێ، ناونیشانی شوێنەکەی لە سەری سەرەوە هینی ئەو فەرمانبەری کە داخڵی ئەم سیستمە بووە لە سەرەوە ناونیشانەکەی خۆی ئەبینێت. لە ڕووکاری سەرەکی ئەم پەیجا چەند بەتنیەکە بینن لای دەستە ڕاست، ئەویش بەشەکانە کە لە دەرچووەکان پێکهاتووە، لیستی دەرچووەکان، هاتووەکان، واروەها هاتووی نێ و چەند بەتنێکی کە ئەوەی کە لێرە زۆر گرنگە ئەو بەریدانەیە کە لە سادیرەوە واتە لە دەرچووی زانکۆ یا کۆلێجی پەیمانگایە سەرۆکایەتی کە سادیرە ئەکرێەوە، پاشان پێویست بەواکە کە نوسخە بێتەوە بۆ بەڕێوەبەرایەتیەکە یا بۆ هۆبەکە خۆی لە ڕێگەی دەرچووەکان، و ئەتوانین لیستی دەرچووەکان ببینین کە کردەمان لەسەر دەرچووەکان کرد. دیدنە سەر لیستی دەرچووەکان ئەبینین لێرە ئەو نووسراوانی کە پەیوەستە بە بەڕێوەبەرایەتی ئایتی و ئامار هەموو نوسخەکان هاتوونەتە ئێرە. بۆ نمونە ئەم نووسراوی یەکەم کە جۆری گەیاندنەکەی بەدەستە باشە، و هەروەها ژماری دەرچووەکەی چەنە، ڕێکەوتی دەرچوونەکەی چواردەی دوو کە بەروارێکی نوێیە، هی ئەمڕۆیە چواردەی مانگ، چواردەی مانگ، ئەمانە هەموویان ئەمڕۆ گەشتوون ئەم نووسراوانە. و ئەو نووسراوە هاوپێچی هەیە، ژماری هاتووەکەی چەنە، بابەتەکەی چییە، شوێنی هاتووەکەی. ئەگەر بینە لای دەستە چەپ ئەبینین، ئەگەر هەر تێبینیەک هەبێ باز لە چی بکە، باز لە کێ ئەکات، هەموو نووسراوەکە بە تەفاسیل ئەوەی کە پێویستکە پێشەوەی بینە ناو نووسراوەکە زانیاری سەرەتایەکانی ئەبینین. و ئەبینین کە ئەمە بۆ کاری پێویستە لێرە ئەتوانین وێنەیەک لە نووسراوەکە ببینین. بۆ نمونە ئەم نووسراوە کە ژمارەکەی، ژماری دەرچووەکەی چەنە، 753ەیە. باشە، ئەگەر ئەتوانین لێرەوە لە ڕێگەی ئەم ئەتاچە و کرتێکی لەسەر بکەین و پاشان هاوپێچەکەی پیشانەیە. بەس لێرە بۆ نە هیچ هاوپێچێکمان نییە، ئەگەر بینە سەر نووسراوێکی کە بۆ نمونە ئەم نووسراوەیان کە بۆ زانینە ئەبینین نووسراوەکە بە تەواوەتی هاوپێچ کراوە و هاوپێچشی لەگەڵایە، و لە ڕێگەی ئەم بەتنەوە داونلۆد ئەتوانین نووسراوەکە داونلۆد بکەین و ئەگەر پێویست کات کاری لەسەر بکەین یاخود لێرە ئێستا بۆ زانینە. باشە، ئەمە سەبارەت بە دەرچووەکان. و ئەگەر بینە خوارەوە چەند لاپەڕەمان هەبێ هەموو دەرچووەکان ئەبینین. لێرە پیشاندانی 1 بۆ 11 لە 11 لە بەشی هاتوو ئەو نووسراوە نەبینین کە لە دەرەوەی زانکۆوە لە کۆلیژ و پەیمانگەکانەوە یاخود لە وەزارەتەوە بۆمان هاتووە. بۆ ئێمە بۆ بەڕێوەبەرایەتی ئایتی و ئامار لە ماوەی ئەم چەند ڕۆژەی ڕابردووە سەیرەکەی 3 نووسراوەمان بۆ هاتووە کە هاتووی نوێ ئەگرێتەوە. باشە، هەر یەکێک لەمانە هاوپێچیان لەگەڵایە بە هەماشەوە. گەرتمانەوە یەکێک لە هاوپێچەکان بکەینەوە، کرتەیەکی لەسەرەکەین و ڕاستەوخۆ ناوەڕۆکی هاوپێچەکە ئەبینین. بەم شێوازە ئەتوانین داونلۆد بکەین، کلیک لەسەر داونلۆد بکەین. باشە، لە خۆر هاتوو هاتووی نوێمان هەیە. هاتووی نوێ لەگەڵ هاتووەکان چه جیاوازیەکیان هەیە؟ هاتووەکان هەموو ئەو هاتووانە ئەگرێتەوە کە لەم سیستەمە داخڵ کراوە بە پێی پەیجەکان هەموو پیشانەیە، بەڵام هاتووی نوێ تەنها هینی حەوڕۆژی ڕابردوو. ئەگە تێبینی بکەین لە هاتووی نوێ ئەم چەند نووسراوەمان بۆ هاتووە کە چواردەی دوو، چواردەی دوو بەرواری تازەنی ئەمڕۆیە، ماوەکەی چەندێکە هاتووە ئەمڕۆ هاتووە، واتە ڕۆژی گشتیان نەپڕیوە بەسەریە. بەڵام ئەم نووسراوان لە 8 دۆ هاتووە کە ئەمڕۆ چواردەی مانگە، واتە 6 ڕۆژ
تێپەڕیوە بەسەر ئەم نووسراوەدا. و هەروەها ئەگە تێبینی بکەین ئەمە نووسراوە ئاڕاستە کرتێکی لەسەرکەین ئەزین کە ئەم نووسراوە لە کوێوە هاتووە و نێدراوە بۆ کوێ و یاخود لە دەرچۆکان بە هەمان شێوەتوانین بەشی ئاڕاستە سیر بکەین. باشە، ئەمە سەبارەت بە دەرچوو و سەبارەت بە هاتوو، و هەروەها لەم پەیجا لەم ڕووکارە ئەوەی کە گرنگگە زیاتریش بیزانن لێرە لەم بەشە یوزەرەکەی خۆمانە بینین بۆ منە یوزەرە بە ناوی سۆزان فەریقەوەیە. ئەگەر ئەو مستەتیرە بکەینەوە ئەتوانین ڕووکاری من دەستکاری بکەین، واتە وێنەیەکی خۆت لێرە دابنی لە ڕێگەی گۆڕینی وێنەوە یاخود گۆڕینی وشەی نهێنی. ئەگەر پێویستکە وشەی نهێنیەکەت بگۆڕی و پێم باشەکە هەموو بەڕێزان ئەوەی کە یوزەر نەیم و پاسوەردیان وەرگرتووە سەرتا وشەی نهێنیەکەیان بگۆڕن، ئەویش زۆر بە ئاسانی کلیک لە گۆڕینی وشەی نهێنی ئەکەین. ئەو وشە نهێنی کە ئێستا هاتە وهەروەها نوێ دائەنەی لێرە وشە نهێنیە نوێکەت و دووبارە یەکەیتەوە. بەڵام تکایە زۆر ئاگاداری ئەوە بن کە بە چ زمانێکە چ سمبڵێک چ پیتێ بەکارێنن و دوایەوە داوای گۆڕینەکەین. بە هیوای سەرکەوتن ئەگەر هەر پرسیارێ شتێکیش هەبێت لیژنەی تایبەت لەم بوارە کە بەندە و کاک هاوسەر لە ئایتی و کاک ئاراس لە میلاکات و هەروەها چەند بەڕێزێکی کە لە خزمەتتان هابین. کاتێکی خۆش.